وەڵا لە خۆم بێزارم، بە غیرەتم لە ژیانی خۆم بێزارم. جوابم بدەوە، ئێستا ئەوە هاتمە 10 نەفەر وا قەشمەریم پێ دەکەن. من لە social media بینیم ڕێک ئەوەیان بە تۆ دەگوت کە تۆ قومارچی. ئەمن بە 10 دەفتەر نەمدەگوت پارە. خێزانم لەگەڵم بێ ئەلێرە هەموو دەرێن دز و ئەوی دی و قەشمەری. بە خودێەوە قەردە. لە social media ی چ دەرێن باشە؟ دەرێن ئەوەش خۆی سویک کرد. ما ئیسان ئەگە برا گەورەی بدنی مالێ دنیای هەموو ناینی. چۆر و پاقلاوەی دام دنیای هەموو دەینە. من نساغم هەیە لەمە کەس ئاگای لە کەس نییە، کەس لە مالێ کەس نییە. وەڵا ڕۆنیمێ هەموو ساڵ لە هەولێر، لە هەولێر لە پایتەختی هەرێمی کوردستان خزمەتێکی باش لە مەولیدی دەکرا. ئەمش ئەوزا لە تیکتۆکی خۆم بە ناوی کەمال گۆران پسێک مەشهورە، لەبەر هەندی active ەکەی ئەوها لێ هات. ئەوزا عالەم هەموو قسەی کرێت دەکات، عالەم هەموو قسەی ناشیاو دەکات. وەڵا لە ماڵی خۆ دەرناچم. ما ئێستا تو بە چای خۆ دیدە عالەم هەموو قەشمەریان دەکات. ما من چم گوتیە؟ ئەمە گوتم بەس پاقلاوە لە هەولێر نییە، لە هەولێر نییە، لە وەلایە خۆمان زۆرە. ئەو جا ئەو قسەی باش خودم کفریم کردیە. ئەی بەلا بۆ کاکە من دیارم ناو عالەمێ، لە مەنتەقەی خۆمان دیارم. ئەوجا عالەمیش هەر لەوایە قسەشی بکات. وەڵا لە خۆم بێزارم، بە غیرەتم لە ژیانی خۆم بێزارم. لە ڤیدیۆیەک بینیم دەڵێیت خۆم دەسوتێنم. ئەرێ بە خودی، بە خودی عالەم وازم لێ نایە. ئەوە ئەمن سەبارەت ئەو شتەی ئەمن لە سەبارەت ئەو قسەم گوت، من دەولەمەندترین کەس بیم ئەفلاس مینە. ئەوجا عالەم یەک تێ قەشمەریان دەکات، سەعات 2 شێ تێ لە دەرکەم دەدات. سەعات 2 شەو لە دەرگات دەدەن. لە سەعات 2 شێ لە دەرکام دەدەن. وەڵا ژیانم نییە، ژیانم ئێستا هەر نما نما هەر نما کاکە ئەفلاس منە، پارەم نما، هیچم نما. ئەوجا عالەم بەلای خۆم لێ ناکاتەوە، هەر کەسێک و بەلایەکی قسان بکات. وەڵا بە قورئان ئەو قسەیە لە تڵدوندیان لە تو خۆ تازە بە چای خۆ نەدیت، هەموو قەشمەریان دەکەن و پێکەنین و سێ. کاردانەوەی خەڵک چۆنە؟ چیت پێ دەڵێ؟ کاردانەوەی خەڵک یەک دەلی دزە، یەک دەلی ئەوە ئەوایە. بابا ئەمن چ مەبەستەکەم نەبی، ئەمن ها لە خۆ گوتم چ لە بەدلم نییە. ئەوە تو وەرە مەنتەقەی خۆمان، وەرە مەنتەقەی خۆمان زان لە ماڵ دەستمە دەرێ. من والله ناسمە دەرێ کاکە، ژیانی خۆم بەسی خۆمە. والله نساغمێ، وازم لێبینن. ئەمە خودان 6 مندالم، وازم لێبینن. والله ئەوە دەوم عشق دەبی و قسەی دەکەم. بلا حکومەتی هەرێمی کوردستانیش بێتە سەخات. ئێستا من والله ئیجاری کەفتیمە لە ئیدی 6 مندالمە، عالەم وازم لێ ناینی برایم، بەس خاتری خودی بەسە، والله بەسە. ئەگە حکومەتی ماڵێ بارزان و هەموو دنیا ئەگە بەچن لۆ دەرین ماڵێ بارزان. جوابم بدەوە، ئێستا ئەوە هاتمە 10 نەفەر وا قەشمەریم پێ دەکەن. یا عیب عیبەتەکە لە social media کان هەموو ڕاگەیانداکەن هەموو. من لە social media بینیم ڕێک ئەوەیان بە تۆ دەگوت کە تۆ قومارچی، ئەمە چییە؟ وەڵا کاک ئیلا خودێ دزانی دوزار شتمە ماڵێ خودم دەلێن ئەوە دزە. دوزار چێ ماڵی خودای و پێت دەڵێن دز؟ من دەرخەتی عالەمێ نایم، بلا شۆرە بەسەشی هەبیت بەس هەتا کەنجێ، خاستن خەلکی مەنتەقەی خۆم. من هەتا ماڵێ بارزان لە پشتم بی شەڵا پشتم ناخڕی. ئەوە چیمە دوبای، برادەرێک ئەمنی برد لەگە خۆ. برا من دوبەی دەرەقەتی دوبەی نایم، ئەم بەبێ پارە چی بیم دەرەقەتی دوبەی نایم. دوبەی ئاو بە 5000 دینار. ئەم چیمە ئەمە چییە؟ ئەمە چییە لە ناو عەلی خەیبنی چییە؟ لەبەر خاتری یەک ڕیکلام چوویتە دوبەی و لەوێش لەسەر شەقام خەوتووی؟ ئاوێک منی برد. ئاوە چی بکەم؟ با من بچمە ئوتێلی، ناچمە ئوتێل، پارەم نەبوو. ئەمە ئەوها دەکەین و ئەمە ئەوها دەکەین، کەس چ ناکە ئیلا مالێ بارزان نەبی، کەس چ ناکە. چونکە تا مالێ بارزان مابی کەس چ ناکە. مالێ بارزان عەلە سەر سبێ بڕیاریان دایە هەر دەکم لە بۆ چاکەن، ئەویش بە هاوکاری عالەمی لە بۆم بکەن. لە social media ی چ دەلێن باشە؟ دەلێن ئەوەش خۆی سویک کرد. ئێستا ئەمن بلێم دەلێن ئەوەش خۆی سویک کرد. ما ئیسان ئەگە برا گەورەی بدنی مالێ دنیای هەموو ناینی، هەموو ناینی. ئەمن هەموو محافەزەکانم دیتیە. ئێستا ئەو ڕسوبەی لە کن نەوزاد هادیش دعوەتم چیمە کن مدیر ئەوقاف پارتی و بارزانیە، چیمە ئێرێ چۆر و پاقلاوی دام دنیای هەموو دەینە. خۆ نەبەسەوە پاقلاوکە، هەموو کەسێک پارەی هەیە بخوات، هەموو کەسێک هەیە پارەی پاقلاوی بکڕی. بەس ئەمە قسەکە دەنگی داوە. عیبە عیبە تا کەنجە والله بالله والله لە ماڵی خۆ دەرناچم. ئەتوو ئەوە چای خۆت نییە عالەم، بەس بڕۆ عالەم چ دەکەت. ڕەنگ نییە کە مەسەلەن خێزان لەگەڵم بێ ئەلێرە هەموو دەرێن دز و ئەوی دی و قەشمەری. من نساغم هەیە لەمە، کەس ئاگای لە کەس نییە، کەس لە ماڵی کەس نییە. هەتا کەنجێ بەس ئەم شتە شکەمەیە لە مەنتەقەی خۆمان گۆرانەتی جاهلەکان هاوکاریم دەکەم. مەسەلەن پاکەتەکە شتەکە ئەوی دی ئەوانم لۆ دەکەم. هەیە دەرێت تو عایەمەت بردیە، هەیە لەبە پاقلاوە چێ. ئەگەن گوت تعبیری ئەو قسەی بکەن زانم چم گوتیە. ئەگەر تعبیر بکەن. هەموو ساڵ دەهاتی ئەو هەولێرەی دەهاتی ئەو هەولێرەی سەرانسەر ڕێز دەکرا، سەرانسەر هەموو شتێک ڕێز دەکرا، وەنیە؟ ئەو ساڵ عالەمەش زۆر سەردانی کرد. وەڵڵاهی بیلا ئێستا تەلەفون دەکەم لە بۆ ماڵ لەوە داکی منداڵم ئێستا دەکەم زانم زام سبەینی عەریزی قەردی هاتی یان نەهاتێ. بابە نیت وەڵا کە 2000 لە بەیرم عیب والله 2000 لە بەیرم. ئەمن بەدە دەفتەر نەم دەگوت پارە تیجارەت و معاملە ئەفلاس دێنی عیب نییە. هەموو ڕۆژی 20 کەسی کەم بار دەکرد دەمبردە کەرکک و ئەویدی و خەسار بیم. ئەمن کە من هەنای خو بۆمە چی هەنای خو نابمە غیر عزبان ئەمن پارتیمە پارتی باب و برام هەموو پارتیمە مکوڕی پارتیمە خوینم پارتیە بەس دەبی ئیسان شتێکی بکات بە خودەیەوە قەردە. تەلەفۆنە قەرزە؟ ئەرێ والله قەردە. بۆ هەڵت نەگرت؟ هەل ناگرم چ لەکەم 2000 لە بەیرم چی بلێمێ بەخۆش 18 ملیۆن بەم سافی کەن کە 3 ملیۆن و تقریبا 6 ملیۆن ما تقریبا 6 ملیۆن ما عاشەکەم لە سەدانە عاشم چوو سیارەم چوو چار پێنج دوکانم هەبوو هەموو چوو. تجارەتە تجارەت ئەتوو سیارەکت کڕی قەلب بۆ سوتا ئەوجا هەر کەس و قسەشی دەکا قسەشی ناشیاو دەکا.